هاوشێوەی سەرجەم ناوچەکانی هەرێمی کوردستان و جیهان، دانیشتوانی هەڵەبجە بە گەرموگوڕی پێشوازی لە جەژنی قوربانی پیرۆز دەکەن و دەڵێن، جەژنی قوربان یەکێکە لە دوو جەژنە گەورە و پیرۆزەکانی ئیسلام و بەرز ڕایدەگرین. وەڵای من هەموو جەژنە هەرچی ماڵی خزم و دراوسێ و هەمووی سەردانیان ئەکەم و گردنەزانی لەگەڵ ئەکەم و جەژن مبارەکیان لەگەڵ ئەکەم. وەڵا خۆشیەکە گەیەنێت جەژنی قوربان لەوە قوربان ئەم قوربانی تیایە قوربانی تیاگرێت مانگێکی جەژنێکی بەر دەکە قوربانی تیاکرێ. پێغەمبەری خوا علیە سەلات وەسەلام فەرمانی پێکردین کە بەرز ڕایگرین چونکە یەکێکە لە شەعائیر و مەناسیکە گەورەکانی ئاینی پیرۆزی ئیسلام موسڵمان پێویستە هەمیشە دڵخۆش بێ بە جەژن یعنی ئیسا ئەمە خەڵکانێک فێربوون زۆر جار ئەڵێن وەڵا جەژن هاتەوە بێتاقەتین و جەژن کەی تاقەتی جەژنمان نەماوە تاقەتی ژیانمان نەماوە بەڵام لە کاتێکا بین بۆن منە بۆ جەژنی نەورۆز وانی بۆ سەری ساڵوانی کە ئەسڵ ئەوەیە مسلمان بۆ جەژنی ڕەمەزان بۆ جەژنی قوربان دڵی خۆش بێ. سەرباری قەیرانی دارایی و دواکەوتنی مووچە و گەرچی گوزەرانی خەڵک باش نییە، بەڵام هاوڵاتیان بە گەرموگوڕی و دڵخۆشیەوە ئامادەکاری بۆ جەژن دەکەن و خۆشیان دەڵێن، هەر چوار ڕۆژی جەژنی قوربانی پیرۆز شەعایرەکانی ئەو جەژنە پیرۆزە بەرز ڕادەگرین. وەڵا ئێمە ئینشەڵا هەر لەم میڕۆوە کە عەرەفەیە ئەڵاهو ئەکبەر ئەکەین هەتا چوارەم ڕۆژی جەژنی قوربانیش زۆر پیرۆزە لە لامان جەژنێکی پیرۆزە خۆی مسلمان دوو جەژنی هەیە جەژنی ڕەمەزان جەژنی قوربان ئیتر جەژن نییە لە دینا جەژن نییە ئیتر ئەوانی کە هەمووی جەژنی قوربانی پیرۆز لە هەموو موسڵمانان بە تایبەتی موسڵمانانی کوردستان پیرۆز دەکەم خوای گەورە ان شاء اللە نامەتەکانی سەر میللەتەکەمان هەڵگرێت لەم جەژنە پیرۆزەیە و هەموو نامەتی سەر گەلانی موسڵمان لابەرێت و دوعای خێرمان هەیە بۆ موسڵمانانی غەزە و فەلەستین خوای گەورە ان شاء اللە سەرکەوتویان بکات و خۆڕاگرن ئەوان زۆر خۆڕاگرن دەرزی زۆر زۆری ئەمەیان دادا و دوعای خێرەکەین لە خوای گەورە لەم ڕۆژە گەورە کە ڕۆژی عەرەفەی موبارەکە خوای گەورە سەرکەوتنیان مسۆگەر بکات و هەموو مسلمانان لە خۆشی و شادیا بژین ان شاء اللە. گەرموگوڕی و ئامادەکاری هاوڵاتیان بۆ جەژنی قوربانی پیرۆز دیمەنێکی ناوازە و شادیەکی تایبەتی بە خەڵک بەخشیوە، گەرچی قەیرانی دارایی لە دەیان لاوە بەرۆکی خەڵکی گرتووە، بەڵام هاوڵاتیان جەژنی قوربان بەرز ڕادەگرن و ئامادەکاری تەواوی بۆ دەکەن. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.